وەڵا ئەوەندەی بەوەی خۆشحاڵم کە بە نانی حەلاڵەوە دەچمەوە نێو ماڵ منداڵەکەم نانی حەلاڵیە دەمێ بەڵێ زۆر شکر لە خوا یەکەم بەس شکر لە سایە حەمدی خواوە هەر بەوەی لەشم ساخە وەرزانم دنیام هەیە مام عەبدوڵڵا دەڵێن ئیشی ئاژەڵداری و مەڕداری وەکو خوایە ینی ئەگەر دەستت پێ کرد تۆزە کواسێنان لێ زەحمەتە هەرە وەڵا ئەمن ینی دروستە چەند ساڵێکە مەسەلەن ماڵی دنیام نەبووە بۆ خۆم بکڕم و مەسەم بفرۆشم بەڵێ وەلێ ئەلاقەم پێێتی ماڵی دنیا ڕاستە حیوانداریم پێ خۆشە مام عەبدوڵڵا قەت هەبوو ئیشێکت بۆ هەڵکەوێ ینی ئیشێکی چاک بێ بەس گومانت هەبێ لەوەی ئیشەکە حەڵاڵە پێت وایە بێ ئەو ئیشە حرامە و نەتکرد بێ وەڵای بەوڕۆ تا ئەوڕۆ باوەڕ ناکەم شکر ئیشێکم نەکردووە بڵم وەڵا نانی حەڵاڵ حرامە هەر ئیشێک دڵنیا بووی لێ کە ئیشێکی هەرە وەڵا بە ئارەخ پەیدام کردووە پارێ نەک بڵم وەڵا مفتەی هاتووە جیفانەوە نە هەرەوە زەحمەتم کێشاوە ئارەخم ڕشتووە وەزیفەی خۆم ئەنجام داوە کە ئیشم بۆ جەنابەت کردووە ئەو پارەی پێمەدەی بە حەلاڵی وجدانم ڕاحەت بۆ شەوانەی خەوتوو هەرە وەڵا ئێستا شکر بەخوا باوەڕ ناکەم کارێکم کرد بێ وجدانم ناڕەحەت بێ